فەرموو. سلام علیکم. علیکم سلام. سلام علیکم. سەعدی برا گەورەت، ڕەشیدی برا گچکەت. سلام علیکم. وەڵا خۆ بۆ من دەرنەچووە. ئەدی من دەرنەمینی هەیە وەڵا. سەحەتت کۆ؟ الحمدللە. سەعدی؟ بەڵێ. بۆ چ دەژمێری بابە؟ سەعدی دەژمێرم. لۆ لۆ چ؟ کاکە لە سبەینێوە 50 کەس تەلەفۆنی کردی ئەو شارەیەم نەوە هیم نەوە هیم نەوە هیم ناو. کورە کاکی من چاوەکەم هەموو شتێک بەڵگە نییە. با. دەبێ ئێستاکە هەم سێ خۆمت دەدەمێ. دەی؟ کاکە فەرموو. بزانە ئەمە سەعدیمە یان نا. وەڵا سەعدیە. ئەدی ئەوە تەلەفۆنی چی کاک سەعدی؟ کاکە با وەزعی خۆم لۆ بگێڕمەوە. ئەتوو بۆچی خوشکی وەبەسم چ برای خۆمم. کاکە بە ناخێری گیانم ژنی دووەمم هینایە. ئەوەی کە تەلەفۆنتان کرد لە ماڵی ژنی یەکەمم بوو. ئەویش گۆتی کە وەرە بە من برێ کا ئەتوو غەسالەت کڕیە. یەکسەر کە ناوە تەلەفۆنەکەتان لە نەکردم جوابم نەداوە نەوێرام گۆتم نا خۆ بەس یەک سەعدی نیە 100 سەعدی هەیە. ژنەکەم گومانی کرد چوو بە دەهام سمێرە گەورەی گۆت دەهام چ کەللە ڕەقە زەکاچی هەبابایە لەولایەش ماڵی ژنی یەکەم و بزنە قوتە چ تێدایە بێژن دڵنیا ئەو تەلەفۆنی کردیە ئەویش نە هیوایەتی سەیارەیە هیوایەتیان بەلوشیە هەبابایە تەلەفۆنی کرد ئەوجا بە قوربان تەبم مەوزوعەکە تێگەیشتیت و. ئا تێگەیشتم ڕێک وەک شەریکی قەدیمەکەم وایە توش. چ شەریکی قەدیمت؟ ئا. کو ئەو کو؟ ئەویش دوو ژنی هینابوو. ئا بە ئاشکرا یان بە نهێنی؟ وەڵا بە دزی دزی. وەڵا دیارە وە چی بنە ئی دوایێ؟ وەڵا دوایەکەشم ببرێ. ئی. گرتیان هەندیان لێ دە هەندیان لێ دە تەخوا دەیخستن. ئەی دەستیان بشێنێ وەڵا ئی. دوایە بردیانە مەحکەمەی. ئێ لە مەحکەمەی چ بوو لێی جیا بۆوە؟ لێی جیا بۆوە شکایەتی لێ کرد یەک کەمەرە پارەشی لێ وەرگرت. بابە ڕەشید ئەوە چی من نییە وە دیارە غەڵەتە چی کردیە کاکە ئەوە حاکم نییە بڕیارێکی عەدالەتی دایە بەس ئەمن وەنی مەکەم هەر ماوەشکە کەشفشی دەکەم ئێ باشە ئێ مامۆستا دوایە چی لێ هات؟ هیچ غەڵەتی نەبوو دوایە کە پارەی نما ئیفلاسی نا ژنەکەی کەش لەگەری نما. ئا زانێ نیە بێوەفا بوە لەگەری نەما. ئەی ئیسە چی ئەکات؟ تەزبیحی دەفرۆشی. بە جملە یان بە مفرەد؟ مفرەد. ئەی نەمی نەمایش بەقوربانم بم هەتا ئەوانە نەهاتنە وەرە دەی سیارەکەمان پێ پیشان بە. باشە بەس با یەکەم دە تەسویرەکەت بکەم. تەسویری چ کاکە؟ نا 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 ماما کەسی نەما کاچی بێ تەسویر چ بکە؟ بابە بۆ خاتری خوا. قوربان دەبم. ئێ نابێ خەریک بزانین بۆ گۆیە خەریک سقەمان پێ بکە جارێکیشکە بکڕنەوە. نا نا بەقوربانت بم ئەتوو ناوت چ بوو؟ نادر. ناوەکە نیە وەکو عەجبەکەیتی بابم بەقوربان. کاک نادر تەسویری چی خۆ من بۆ ریکلام ناکەین وەرە سەیارەکەمان بەرێ. دەی بەقوربان دەی نادر حەیرانی نادری من دەی. باشە با بڕۆین فەرموو. چ جوان دەڕۆ نادر پێش باکەوە وەڵا. وەرە فەرموو. من نادر دەری مافیایە. کاکە ئێ. کێ لێ؟ وەرە. ئەو. ئەو سەیارەیە؟ ئەو سەیارەیە. سەبر سەبر. ئەو سەیارەیە؟ بەڵێ بەڵێ. وەسە کاک سەعدی وەڵا ئێمە ئەو سەیارەمان ناوێ. کاکە هەمووی قوڕە ئەو پیاسەتان پێ کردووە؟ نا نا سفرە بەس ئەو ڕێی قزبارە هەموو پیس بوو. هەر ئەوە؟ هەر ئەوە. یەعنی خۆ زۆرتان نەهاژتیە؟ نا نا کاکە ئەو ڕەندەک باران بوو دەرێ قوڕی تر بوو نامانە ژوورێ. لێ خۆ پارەتان پێ نەدرا. کاکە چۆن پارەی خەسارێکمان پێیاوە؟ کاکی کو کاکی من یەعنی ئەمن. ئەوانم من عەمدارەکانم خزمەکانم ئەی. نا نا واللە سفرە. زۆر باشە کاکە چاوت باز دەکەم ئەتو بڕۆ ئەتو بڕۆ ئەگەر کاک کەسەک هات برێ کاکە سەیارەکەیان برد ناوی من نەدەی ها. باشە باشە. دەبڕۆ سەر چاو کاک نادر نادرە قەراو کاکە با بڕۆین. کاک سەعدی بۆ تە توخوا سێڵفی بگۆڕم با سێڵفی حەزەکەم یەک سێڵفی لەگەڵا بگرین بە قوربانی ئەها بە قوربانی چاوم. سەعدی. سەرچاوی سەعدی. سەعدی ئەوی هەنادرێ ڕاستە. ئەوەی هەنادرێ ڕاستە ڕاستە. ئەوەی ئەتو دەرێش ئەوەش ڕاستە ئەوەی ڕەشید دەرێ ڕەشیدیش ڕاستە ئەمنیش ڕاستم کاک نادریش ڕاستە. سەعدی. بەڵێ سەعدی. کەواتە ئەو غەسالە تۆ چی کردیە دیار لۆ چتر کردیە. ئەی ئەڵڵا ئەی ئەڵڵا زانیم ئەوها بە توڕەیی ئەتوم دیت. تێی زانی بە غەڵەتی تێگەیشتە. سەعدی تێم گەینە. ڕەشی ڕەشی تێی بگەینە. کاکە ئەڵێ باوشە ئاگری تۆزێ هێواش براکەم. ئەو غەزالەی بۆ فەقیر ئەکڕی نایەڵێ خێریش کەی. دە ڕەشی سەعدی. ها بابەکەم. بە قسەی خۆ باوەڕ ناکەم. دەهام. دەستمە لای بەڕێوەبەری کۆمپانیای. باوەستە دەهام. بەس ئەو فەقیری بدیتبایە زەرگ و درت نییە لۆی دەهاتە دەرێ. ئەی بابەڕۆ چ گریا تخوا ببینماتەوە. وەڵایی پشتگیری ناکەم خەریبوو سەیارەکەیشی باتێ. یەوای. واز لەو فرت و فێرانە بین بەسە بەس. فرت و فێری چ چاوە نا باوەڕ ناکەم ئەوە دیسان پێتان دەڵێمەوە ئەوە دەستمە لایە بەڕێوەبەری کۆمپانیای لەوی تەئکید دەکەمەوە واز بینن بەسە ئەو فرت و فێرە بەسە. سلام علیکم سلام علیکم سلام علیکم. یەک دەقەی سەعدی. حەیرانی بم. کاکە دەمەوێت بزانم سەعدی خەساری لەگە چێ کڕیە. کاکی من چاوەکەم عەزیزم کورە ئەوەی مدیری ئێرێ خۆ کارمەند نییە و چزانێ من لەگە چێ هاتبووم. کاک دام نەمان و لەگەڵ فەقیر کڕیمانە. ئەرێ لێبگەڕێ با تێبگەم. کاکە ئەوە دووبارە دووبارە دەکەمەوە قسەی خۆم. سەعدی لەگەڵ چی هات غەسالەی کڕی. کاک ئەدی لە بۆ فەقیرە چی نەما کڕی ئەدی لەگەڵ ڕەشیدی نەبووم ئەدی ئەتو لەوێ نەبووی. با لەو فەقیرە چی بوو؟ ئەدی ئەدی کاکە. دەبێ زیان بەوش قسانە باوەڕ ناکەم سەعدی تێبگەنە قسەی ڕاست بکە. دەهام دەهام وەی لێ هات بە خەڵکی بلێ باوەڕ ناکەم ئەوە چ پەروەردەکەم دەهام هەزار ڕەحمەتی لێ بی خەزورم وهای پەروەردە کردی بە خەڵکی بلێ باوەڕت پێ ناکەم سەعدی. ئەو پەیکەرە گەورەی لێ باوەڕت پێ ناکەم. سەعدی واز لەو قسانە بینە. دەهام ماوەکە زۆر تێکچووی ها لەو گۆڕێ بە خەڵکی لێ باوەڕت پێ ناکەم عەیبە بابە عەیبە ڕەشید ڕەشید. کاک دەهام کاک دەهام بڕوا بکە تەنها سەلاجەیەکیشی کرد بە خێر ئەو پیاوە لە دوای من جەبی ئیسینەکەی غەزالەکەی ئەم. ئای بە بیرم هاتەوە. شێتم مەکەن بەسێ کەسە. پیاویە تو کاکە دی سەلاجەشیشت ئەتو نەدایە ماڵە فەقیرەکەی. بابا چێ دێرە من جێ یەک دەقەیەک. کاک سەعدی هات فەقیر چی کرد من زۆر زگم پێستا من غەسالە چی لۆ کڕی سەلاجەکە عادی خۆم دامنێ. پیاوێکی سە باش کورە بابە لەبێ نییە ئینسانە لەبێ وەکی تو نییە بەس پارەی لە سێکدارێ کاکە خەر خێری دەکاتن. ئەمە کە نەهاتی غەسالەکەی ببەین گوتم کاکە ئەو مالش فەقیرن هەر ئەوە کابرایە کابرا چ غەریب بوو باوەڕ بکە باوەڕ بکە دەوام نییە دلت لە بۆی هەلا هەلا دەبوو ئەتو لەوێ بایە نییە یەکسەر مەڕەکە سەر دەبڕی دەگوت نییە ئەو گۆشتە نییە هەتا یەک سالی با لەگەڵ ئەدی ئەدی کاکی من دەهام بەس عەیبە لە عەیبە لە بۆ داوای لێ بزن لێ بکە داوای لێ بزن لێ بکە داوای لێ بزن لێ بکە دەی داوای لێ بزن لێ بکە دەی. کاکە جان داوای لێ بزن لێ بکە نەمزانی مەسەلەکە ئەوە هەیە باشە. ڕەشید ئەتوش داوای لێ بزن لێ بکە. ئەمن بۆ کاکە ئێوە غەڵەتان کردووە خۆ من غەڵەتم نەکردووە. قەیدی نییە دەبێ بە هەستێک با داوای لێ بزن لێ بکە چونکە زۆر شکا. منیش داوای لێبوردن ئەکەم قوربانت بم. ئەو پیاوە گەورەیە تا زۆر شکا. ئەتۆ بزانە من دری من کووە بزانە لەمە کوڕە خەزوورەکەم کوومە سارە تەواو نییە وەنیە تو؟ ئەرێ وەڵڵا. ماوەکە باسکلی هاتووە دەکەی وەنیە تو؟ بۆ خۆت دەبینی. کاکی من لەسەر دەستی گۆ ئەو سەیارە ماوەک بالەکە تو بیتن کەنجین پارەکە بو سەیارەش کە بکڕە باشە؟ شەرمەزار کردم سەعدی. سەعدی شەرمەزار بێ ها جانە. سەیارە بۆ بۆ ئەو کاکە؟ کورە باماوە کورە دەباماوە کاکە کوڕە خەزورمە تو چیشی بەسەرە؟ هەرچی فەرتەنەتەیە بۆ منە سەیارەکە بۆ ئەوە؟ قەیدی نیە نا قەیدی نیە ها باشە چاوەکەم ها. کوری مەمەکە. باشە کاکە باشە. با تا داوای لێ بکە کاکە بخێر. دووبارە داوای لێ بکە. مەمنونی کاکە سەعدی قوربانت دەبم هەتا دەمرم لە چاکە دەرناچم ئەو مارە نیە ئێستا کەوا سەلاجەکەی بەکاردێنێ هەر خێر دوعای خێری لەبۆ دەکەن. ئامین ئەجمەعین. ڕەشی دەست خۆشی لێ بکە خواحافیز. سڵاو خۆشەویستی خەتە گیان. یاوەر و قەومەی ئەوانە چ ناوە وچن.